لدوای درکوتنی گۆڕاوی نوێی ڤایرۆسی کۆرۆنا لە ژمارەیەک وڵاتانی باشووری ئەفریقیا، چەندین وڵات کۆتوبەندیان خستە سەرگەشت بۆ ئەو وڵاتانە. بەڵام پرسیارگەلێکی زۆر لەبارەی ئاستی کاریگەری ئەو پێکوتانی لە سەرتاسەری جیهان ملیۆنەها کەس وەریان گرتووە لەسەر ئەم گۆڕاوە نوێیە دروست دەبێت. لەوبارەیەوە ئەنتۆنی فاوچی، گەورە شارەزای بواری نەخۆشیە گوازراوەکان لە ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا، دەڵێ لە کاتێکدا گۆڕاوی نوێی کۆرۆنا زەنگی مەترسی لێدەدات، خۆکوتان بە پێکوتە بۆ خۆپارێزی لە نەخۆشیە مەترسیدارەکان بەردەوام دەبێت. فاوچی وتیشی تا ئەو کاتەی بەوردی ئەم جۆرە نوێ ڤایرۆسی کۆرۆنا تاقی دەکرێتەوە، نازانرێت ئایا بەسەر ئەو دژەتەنانە زاڵ دەبێت کە لە ڤایرۆسی کۆرۆنا دەتان پارێزێت یان نا. شتێکی سەرسوڕهێنەر نییە ڤایرۆس خۆی بگۆڕێدیان بە پێیکا زنجیرەی نوێ دەربکەوێت، بەڵام هەر گۆڕاوێکی نوێی هەر ڤایرۆسێک کاتێک جێی مەترسیە کە کار لەسەر خێرایی بڵاوبوونەوە یان تێکرای مەترسی ڤایرۆسەکە یاخود توانای بەرەنگاربوونەوەی پێکوتەی دژە بە ڤایرۆسەکە بکات. ئۆمیکرۆن یان B529.1.1 چەندین بازدانی لە پرۆتین سپایکی تایبەت بەخۆی هەیە و ئەوەش بە هۆکاری سەرەکی چوونی ڤایرۆسەکە بۆ نێو خانەکانی جەستەی مرۆڤ دادەنرێت. زنجیرە گۆڕاوەکانی کۆرۆنا بریتین لە وێنێکی ڤایرۆسەکە کە چەند بازدان و گۆڕانێک لە مادە بۆ ماوەیەکاندا لەخۆ دەگرێت. ئەمەش بۆ جیهانی ڤایرۆسەکان حاڵەتێکی ئاساییە و هەر ڤایرۆسێک بە پێی کات لە پێناوی مانەوەیدا گۆڕان بەسەرخۆی دادەێنێت، چونکە ئەگەر وانەکات بە ماوەیەکی کەم دەتوانرێت کۆتای پێبێنرێت. هەر لەو میانێشدا تا ئێستا خزمەتگوزاری تەندروستی بەریتانیا زیاتر لە 4000 گۆڕاوی ڤایرۆسی کۆرۆنای لە سەرانسەری جیهان تۆمار کردووە. بەڵام ڕێکخراوی تەندروستی جیهانی دەڵێ زۆرێک لەو گۆڕانی ڤایرۆسەکە کاریگەریەکی وایان لەسەر تەندروستی گشتی نەبووە. گۆڕاوی نوێی کۆرۆنا کە بە ئۆمیکرۆن ناسراوە و لە هەرێک لە وڵاتانی بۆتسوانا و ئیسواتینی و لیسیتۆ و مۆزەمبیق و نامبیا و زیمبابوی و ئەفریقای باشوور حاڵەتی لێ تۆمار کرا، بارێکی لە ناکاوی لەسەر ئاستی جیهانی هێناوەتە کایەوە. تا ئێستاش پزیشکان و پسپۆڕانی بواری ڤایرۆس نەگەیشتوونەتە ئەو دەرەنجامەی ئایا گۆڕاوە نوێیەکەی کۆرۆنا لە زنجیرە سەرەکیەکانی پێشووی خۆی لە ئەلفا، بێتا، گاما و دەلتا کاریگەرتر و مەترسیدارترە، چونکە هێشتا لە ڕۆژەکانی سەرەتای بڵاوبوونەوەیدایە. بەڵام بەو پێی ژمارەیەکی زۆر بازدان و گۆڕانی هەیە. پرۆفیسۆر تۆلیۆ دی ئۆلیڤێرا بەڕێوەبەری ناوەندی وەڵامدانەوەی پەتالە باشووری ئەفریقیا بە ترسناک ناوی دەبات. ئەوەی ناوەندە تەندروستیەکانی لەم گۆڕاوە نوێی کۆرۆنا زیاتر تووشی دڵڕاوکێ و ترس کردووە، ئەوەیە تەواو جیاوازە لە ڤایرۆسە سەرەکیەکە کە لە شاری ووهانی چین بڵاوبووە. ئەمەش مانای ئەوەیە ئەو پێکوتانی بە زنجیرە بنەڕەتیەکەی ڤایرۆسەکە بۆ خودی ڤایرۆسەکە دروست کراون لەوانەیە بۆ ئەم گۆڕاوە کاریگەریان نەبێت. یەکەم حاڵەتی گۆڕاوی نوێی ڤایرۆسی کۆرۆنا ئۆمیکرۆن لە وڵاتی بۆتسوانای باشووری بیابانی گەورە لە باشووری ئەفریقیا لە هاوڵاتێکی باشووری ئەفریقی دەرکەوت. ئۆمیکرۆن کە ڕێکخراوی تەندروستی جیهانی وای ناو لێناوە پێنجەم جۆری سەرەکی ڤایرۆسی کۆرۆنایە. لەو کاتەوە لە کۆتاییەکانی ساڵی 2019 لە وڵاتی چینەوە بە هەموو جیهاندا بڵاو بووەوە. Thank you.